بەرامی دڵ. بچووکی تۆ گەورەی من دەرناخە، جالی من نەزانی تۆ بەیان ناکە، دڵی من ڕازی تۆ پەخش ناکە، خەندەی تۆ خەمی من ساڕێژ ناکە، ئازاری من ناڵەی تۆ تیمار ناکە، غەریبی تۆ خەمی دووریم لە دڵ دەرناکە. ئازارەکان وا دێن زۆر دەبن، ناخۆشیەکان هەر دێن گەورە دەبن، دەستی یارمەتیەکان وا فێری نوقان دەبن، چاوە بە فرمێسکەکان لێڵ دەبن، ڕاز و نیازەکان بێ ئەرزش دەبن، خاوەن خێزانەکان بێکەس دەبن، کەسدارەکان وێڵ دەبن. ئەوانەی جوانیان دەبەخشەوە ئەمڕۆ عەوداڵی جوانین، ئەوانەی لافی پیاوەتیان دەبەخشەوە ئەمڕۆ کوانێن. بەرامی دڵی من و برینی دڵی تۆ ساڕێژ نابن، تاوەکو سکی برسی لە گشت کۆڵانێک مابن. بەرامی تۆ ئێستا شاخێکە لە بڕکان، چارەیەکە بۆ ناڵەی جەرجی دایکی بێناونیشان، بە تەقینەوەی خۆشی دەبەخشێوە، خەندە بۆ لێوان دەگەڕێنیەوە، فرمێسک لە چاوان دەسڕیەوە، گڵۆپی ماڵان ئەدرەوشێنیەوە، خەمی دڵان ئەبوژێنیەوە، چاری بێچاران ئەدۆزیەوە، ناڵەی دایک بۆ لایلایە ئەگۆڕیەوە، منداڵی بێباوک ئەبوژێنیەوە. لەم ڕۆیە ببە بە بەرامێک بۆ ساڕێژی گژلایەک، بۆ ئەسرینی دڵی عەوداڵێک، بۆ خانمەکەوتووی کەلاوەی گەرمیان یان کەرکووچی بێناسکراو، یان هەولێری لە کوچە فڕێدراو، یان شاری ڕۆشنبیری بێ خاوەن کراو، یان هەڵەبجەی خەڵتانی خوێن کراو، یان دووزی مەزاد کراو. ببن بە باوکی ئەم گەلا، چونکە تا ئەبەت پێڵاوی باوک تاجی سەرە.